سەرکردەیەکی کوردی ڕۆژاوای کوردستانە تاکاسکر و لیوا علی مەملوک سەرۆکی ئۆفیسە ئەولەهیە نەتەوەییە ڕژێمە سووریە بە سەردانێکی گەشتە بالفرخانەی باژارێ قامشتۆ لە کوردستانە سووریە ئەوژێ بێ مەبەستە ئەنجامدانە جوینان لەگەڵ کەسایەتیەن جوواکی و سەرۆک ئێلێن دەبەرێ ژالی خۆفەژی ژێدەرێکی کوردی تاکەزیل سەروێ چەندێک کرد و علی مەملوک جێڤین لەگەڵ کەسایەتیەن عەرەب و کوردی و سەرۆک ئێلێن عەرەبیە وێ دەبەرێ لە بالفرخانەی باژارێ قامشلۆ ئەنجامدان ئەف سەردانە لیوا علی مەملوک بۆ باژارێ قامشلۆ ڕۆژاوای کوردستانە دەدامەکی دەتێک و هێزن سووریا دیموکراتیک لە گۆری ڕێککەوتنەکەی هەرسێ باژارێن عین عیسا و تلتەمر و حامودی ڕادەستی پۆلیسی لەشکریە رووسیە و چەکدارن ڕژێمە سووریە کردنا ژالی خۆفەژی ڕێبەبەریە پێدێ سەردانە لیوا علی مەملوک بۆ باژارێ قامشلۆ ڕەت کرد لێشەلە ئەلگەدۆ سەرکردە دە ئەنجومەنە نیشتیمانیە کورد لە سووریە تاکەسکر کو ئەنجومەنە نیشتیمانیە کورد لە سووریە توپەیوەندی ئەوێ بە سەردانە عەلی مەملوک بۆ باژارێ قامشلۆ نینە و ئەنجومەنە نیشتیمانیە کوردی لە سووریە دەجبینن عەلی مەملوک لەگەڵ کەسایەتیەن جوواکی و سەرۆکی لێن عەرەبیەن دەبەرێ ئامادە نابێ هەروەها شەلە لە گەدۆ تەکەسکر کو ئەنجومەنە نیشتیمانیە کورد لە سووریە سیاسەتەکەوەیە تایبەت دەربارەی کریزە سووریە و چارەسەرکردنا دۆزە کوردی لە ڕۆژاوای کوردستانی هەیە و لەسەر ئاستی نافدەوڵەتی ئەنجومەنە نیشتیمانیە کورد لە سووریە دۆزە کوردی گوتوبێژ دەکەی هەروەها گەدۆ گوت کو چارەسەرکردنا کریزە سووریە پێویستی ئەوێ بە نویسەندنە دەستوورێکی نوێژە بۆ سووریە هەیە و ئەو دەستوورێک وەرە نویسەندن پێویستیە تەبایە ئالیەن نافدەوڵەتی و هەرێمی ڕازی بێن لەسەر و ڕۆڵەکەوان دەدەستوور دەهەبێ دەداویا گوتنی خۆدا شەلال گەدۆ سەرکردەی ئەنجومەنە نیشتیمانیە کورد لە سووریە تەکەسکر کو ئەنجومەنە نیشتیمانیە کورد لە سووریە ئاگاداری سەردانە عەلی مەملوک بە باژارێ قامشلۆیە بە تۆئاوایەکیژی ئەنجومەنە نیشتیمانیە کورد لە سووریە لەگەڵ عەلی مەملوک جەوینان ئەنجام نادێ